پرۆژیاسایی بجال لەسەر مێزەکەی لیژنەی دارایی دوایین ڕۆژەکانی بەڕێ دەکات تا دێت ساتەکانی پەسەندکردنی پرۆژاسایی بجێ عراق بۆ ساڵی٢٢ نزیەک دەبێتەوە لیژنەی دارایی گفتوگۆی پێشنیازی نەوەی نوی تایبەت بە پاشەکەوتی موچە کردو، پارتی و یەکێتی دژی وەستانەوە، ئەوەش دوایەوەینەوەی نوێ هەوڵیدا. بەڕگەەیەەک سەبارەت بە گێڕانەوەوی پاشەکەوتی موچی فەرمانبەرانی هەرێم بەخاتەنێ و پرۆژە یاساکەوە، هاوکات یەک گرتووش پشگیری پێشنیازەکەی نەوەی نوی کرد بۆ گێرانەوەی پاشەکەوت نوێنەرەکانی هێشێکی و پارتی لە لیژنەی مالیە بە ش باسیسی پاشەکەوتی موشی فەرمانبارانیان نەکردو. ئەمەش ئەو پەڕی ئییهانەتە بۆ حکوی ئەو خەڵکە. يعني أو ما في خواردنا كتو دزيك نالن باشا غوتي من يعني دزي دزيك لفرمان بران كردو استاج دشي أو سيتي ولا باري حكومه العراقيين اللي براس بس بلا زحمه النصاب 193 سيدات والساده النواب بارلمانتاران تاران دالن لم هفته دا بروجي اساكا بسندكريت چونك غريفتي غوري لبردم دا نماوا لجنه رئيس سرقال دوين برغو ماده كاني بروجي اساكن دەپەرلەمان تردێتوارژوەیە کۆ دەکاتەوە و باس لەو دەکاکە دەبێت بە مەرە بودجێ هەرێمی کوردستان بڕوا و جێگیر بکرێت ئەوە قابلبیلی ئ ک قابلبیل قوبول نیاز سکن پێشتر وەکو و بەس شکل عامەکەی ئەوەی سعامەکەی هاپیمانی پێنانی دەوڵەت ڕکەوتن لەسەر کۆی شتەکان کراوە بەبجێ هەرێمی کوردستان بۆ بجێ خۆشانەوە هەرچی پێوەست بە پشکی هەرێمی کوردستانەوەە؟ هیچ گۆڕانکاری یەک لەو بەرگە و ماددانەدا نەکراوە. بە پێش مانگانە زیاتر لە 1کترلیۆ سە میلیاردەر درێت بۆ هەرم، حکومەتی عراق لە چوارچەوەی بودجێ پێشنیاسکررااودا، بڕار وایە 9ۆن 2022 میلیاردینار خەرش بکات لەو بەڕش زیاتر لە شان تۆن و 600 میلیاردینار پشکی هەرێمی کوردستانە ئامادەکردنی رااپۆرتی کۆتایی پرۆژاسایی بودجە بۆ دەنگدان گەیشتۆتە قۆناغی کۆتایی و پشکی هەرمی کوردستانیش، بوخو خوي بججري ما وتوا غوران عبد الله ان ار بغداد